ئەو جەنگانەی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەنجامی داون. ئەمریکا لەگەڵەوەی لە چاو وڵاتانی تر خاوەنی مێژوویەکی دێرینی شارستانیەت نییە کە نزیکەی 500 ساڵە بەڵام زۆرینەی ساتەکان لە شەڕدا بووە. ئەمریکا بە شەڕفرۆشتن بە وڵاتانی دیکە ناوبانگی ڕۆیشتووە و دەزوەردانی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ لە زۆر وڵاتی جیهاندا ئەنجام دەدات. هەندێک لە جەنگە گەورە و ماڵوێرانکارەکانی ئەمریکا ئەمانن: جەنگی جیهانی یەکەم کە ئەمریکا ساڵی 1918 بەشداری کرد، جەنگی جیهانی دووەم کە ساڵی 1945 بەشداری کرد و 2 بۆمبی ئەتۆمی کێشا بارد و شاری هیرۆشیما و ناکازاکی کە زیاتر لە 200,000 کوشت. ساڵی 1952 ئەمریکا بە دەزوەردانی سەربازی لە ئێران حکومەتی محەممەد موسەدەقی لەسەر کار لابرد و شای گێڕایەوە سەر تەخت. جەنگی ڤێتنام ئەمریکا لە ساڵی 1959 کێشەی ناوخۆی ڤێتنامی قۆستە و بەهێزی سەربازی پەلاماری بەشی باکووری وڵاتەیدا شەڕێکی سەخت و خوێناوی سەپاند بەسەر خەڵکی وڵاتەدا و ئەوانیش بەرگریەکی خۆراگرانەیان کرد. پاش 16 ساڵ شەڕ و کوشتار لە ساڵی 1975 ئەمریکا بە تێکشکاوی پاشەکشەی کرد. لەو شەڕەدا هەردوو بەشەکەی ڤێتنام زیاتر لە 3 ملیۆن قوربانیان لێکەوتەوە. ئەمریکایەکانیش دەیان هەزاریان لێ کوژرا. ساڵی 1967 سوپا و مخابەراتی ئەمریکا لە شەڕی پۆلیڤیا دژی شۆڕشەکەی جیڤارا جەنگان و لە ئاکامدا جیڤارایان تیرۆر کرد. ساڵی 1970 سوپای ئەمریکا وڵاتی کەمبۆدیای داگیر کرد و حکومەتی هەڵبژێراوی لەسەر کارلادا و حکومەتێکی سەر بە ئەمریکای دانا. ساڵی 1973 ئەمریکا لە وڵاتی شیلی دەزوەردانی کرد و سەرۆکی وڵاتەی تیرۆر کرد. ساڵی 1989 ئەمریکا فڕۆکەیەکی مەدەنی ئێرانی خستە خوارەوە کە 290 سەرنشینی تێدا بوو سەرجەمیان گیانیان لەدەستدا. جەنگی ئەفغانستان ساڵی 2001 ئەمریکا بە پاساوی جەنگی تیرۆر و لێدانی پێگەی ڕێکخراوی قاعیدە پەلاماری سەربازی بۆ سەر ئەفغانستان دەست پێ کرد و ئەو وڵاتەش خەڵتانی خوێن کرا. ئەم شەڕەدا هێزەکانی ئەمریکا زیاتر لە 2000 کەسیان لێ کوژرا. ئەفغانیەکانیش دەیان هەزاریان لێ کوژرا. پاش 20 ساڵ لە کوشتار ساڵی 2021 ئەمریکا لەگەڵ بجووتنەوەی تالیبان ڕێکەوتنی کرد و ئەو وڵاتەی ڕادەسی تالیبان کردە و پاشەکشەی بەهێزەکانی خۆی کرد. جەنگی عێراق دوابەدوای داگیرکردنی ئەفغانستان سوپای ئەمریکاوە پەیمانان لە نیسانی 2003 عێراقی داگیر کرد و ڕژێمی سەدام حسێنی ڕووخان. ئەم شاڵاوی هێزەکانی ئەمریکا پرۆسێکی درێژخایەنە و پێشینەکەی دەگەڕێتەوە بۆ ساڵی 1990. ئەو کاتی ڕژێمی بەعەز وڵاتی کوێیتی داگیر کرد و ئەمریکاوە پەیمانەکان لە ساڵی 1991 شەڕی یەکەمی کەنداویان لەگەڵ سەدام کرد و پرۆسەکەیان دواخست تا لە 9 نیسانی 2003 دوایی پێهێنا. لەو داگیرکاریەشدا 100,000 کەس بوونە قوربانی و تا ئێستاش عێراق ئارام نەبۆتە و ئاگری کوشتار و ماڵوێرانی نەکوژاوەتەوە.